خوای پەروەردگار لە قورئانا لە چوار شوێنە ئەمرەکاتە مناڵ لەگەڵ دایک و باوکا باش بن. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا ووصينا الإنسان بوالديه إحسانا. بەڵام یەک جار بە باوکە لێ يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. و پێغەمبەر علیه الصلاة والسلام ئەفەرمێت اذا مات ولد العبد قال الله لملائكته قبضتم ولد عبدي قبضتم ثمرة فؤاده. ئەگەر عەبدێکی خوا هەبێ، منداڵێکی هەبێ، کۆرپە و منداڵێکی هەبێ بمرێت، مەلائیکە ئەگەڕێنەوە بۆ لای خوا سبحانه وتعالی، پێیانە فەرمی ئەی مەلائیکە ڕوحی ئەو عەبدەتان ڕاکێشا؟ بەڵێ. ڕوحی دڵی عەبدەکەمتمان ڕاکێشا؟ دڵی عەبدەکە. ئەڵێن بەڵێ خوایە ڕامان کێشا. ئەڵێ ئەرێ عەبدەکەم چی وت؟ ماذا قال عبدی؟ قال حمدک واسترجعک. وتی انا لله وانا الیه راجعون. حەمد بۆ تۆ خوایە. قال ابنوا لعبدی بیتا فی الجنە وسموه بیت الحمد. دە قەسرێکی گەورە بکەن بۆ ئەم عەبدە، لەبانی بنووسن ئەمە بەیتی حەمدە، هین فڵانە عەبد مەکە مناڵەکەی مرد حەمدی خوای کرد. ئەوەیە ئەجر و پاداشت. عەبدوڵای کوڕی عومەر پیرێژنێکە بینێ لە کۆڵ کابرایەکە، کابراکە بە کۆڵەکەیەوە دێ بۆ لای عەبدوڵای کوڕی عومەر، پێی ئەڵێ ئینی لها بعیرها المذلل إن أذعرت ركابها لم أعذر أحملها ما حملتني أكثر أترانی جازیتها یا ابن عمر، ئەمە دایکمە لە کۆڵمە دائیمەن لە کۆڵمە و خزمەتی ئەکەم و مەقەیەتی ئەکەم و پاکی ئەکەم و نانی ئەدەم و هەر لە کۆڵمە. أتری جازیتها یا ابن عمر، ابن عمر جەزام داوەتەوە؟ قال لا ولا بظفرة واحدە، نە بەخوا هەرچی بۆ بکەی ئەوەنەی ژانێکی یەکەم نیە کە داتەنە. تەقوای خواتان ئەبێ لەگەڵ دایک و باوکانتان مسوڵمانان. زۆر کەسێ دێ بۆ نوێژی جەماعەت خۆی بە موسڵمان دائەنا، لە ماڵەوە ئیهانەی دایک و باوکیەکە، لە ماڵەوە قسەی ناشرین بە دایک و باوکیەکە. موسڵمانێتیەکەت نوقسانە، ئاگات لە خۆت بێ، تەقوای خواتە بێ، هەرچەنێ حورمەتی دایک و باوک بگری ئەوەنە حورمەتت لە خوا گردووە، ئەوەنە خوا ڕێز لە تۆ ئەگرێت. بە حورمەت بن لەگەڵ دایک و باوکانتان، خصوصا بچێتە ناو ساڵەوە و پێویستی بە تۆ بێ، نەک لەبەر خاتری خانمی ژنت یان مناڵێکت قسەی کاڵ و ناشرین بۆ دایک و باوکت بکەیت. تەقوای خواتان ئەبێت دەربارەی دایک و باوکتان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة.